بانگەشە بۆ لیستی 104 کۆمەڵی ئیسلامی بەردەوامی هەیە و مەڵبەندی سۆرانی کۆمەڵی ئیسلامی کوردستانیش لە قەزای سۆران بە ئامادەبوونی جەماوەرێکی بەرچاو لە ئەندامان و لایەنگرانی کۆمەڵی ئیسلامی بە ئامادەبوونی ئەمیری کۆمەڵی ئیسلامی مامۆستا عەلی باپیر کەرنەڤاڵێکی جەماوەری بۆ ناساندنی کاندیدەکانی و سەرخستنی لیستی 104 ڕێکخست. دەنگ ئەدەم بە لیستی کۆمەڵی ئیسلامی لەبەرئەوەی لیستی کۆمەڵی ئیسلامی لیستێکی پاک و سەرکردەیەکی پاک و بوێریەیە داکۆکی دەکات لە مافەکانی خەڵکی هەرێمی کوردستان لیستێکی مەردە سەرکردەکەی مەردە پێویست هەموو خەڵکی هەرێمی کوردستان دەنگ بدەن بەو لیستە مەردە چونکە لە ڕابردوو داکۆکی کرد لە مافی هەموو خەڵکی هەرێمی کوردستان، ئیدی سەرکەوتن بۆ لیستی 104 ی کۆمەڵی ئیسلامی. ئومێدی زۆر زۆرم پێیانە چونکە نوێنەراتی نوێنەرانیتی هیچیان نەکردیە بەڕاستی بۆ گەنجان یەک بەخۆم هیچیانم لێ نەدیتیە چاوەڕوانیەکی زۆر زۆر لە نوێنەرانی کۆمەڵی ئیسلامی دەکەم ئیشاڵا پشتیوان بەخوای گەورە ئەوەی ئێمە دەمانەوێ ئەوان لە بەغدا بۆمانی بەدەست دێنن. وەڵاهی ئومێدمان زۆر پێ هەیە چونکە ئەوانەی کە لە ڕابردوودا کە لە بەغدایە بوونە چ لە کوردستان بوونە جێگای ئومێدی هەموو خەڵک بوونە و ئیشی زۆریان کرد و ئیشی چاشیان کردوە لەبەرئەوەی دەنگیان پێ دەدەین. کاندیدانی کۆمەڵی ئیسلامی کە خوای گەورە لە قورئاندا فەرمووی ان اللە مع الصادقین خوای گەورە لەگەڵ ڕاستگۆیاندایە هەر کەسێک ڕاستگۆ بی خوای گەورە لەگەڵیدایە ئەمەش هیوادارین ئەو کاندیدانە ئینسانی ڕاستگۆنە دادپەروەرن یەکسانن ان شاء اللە خوای گەورە تۆفیقیان ئەدا. هاوڵاتیانی دەڤەری سۆران بە سەرجەم چین و توێژەکانیەوە پشتگیری خۆیان بۆ لیستی 104 کۆمەڵی ئیسلامی دووپات دەکەنەوە و لیستی 104 و کاندیدا دەست بە دەستنوێژەکانیان بە لیستی هیوا و ئومێدەکانیان دەزانن و پێیان وایە تەنها کۆمەڵە دەتوانێت ئومێدەکانیان بێنێتە دی. بەڕاستی کارەکانیان زۆر باشن زۆر خەباتیان بۆ گەلی کورد کردووە یعنی هەر مامۆستا عەلی باپیر هەر وەسفی هەناکرێت یعنی زۆر زۆر ئەبێ هەموو کەس پشتیوانی بکات نابێ ڕکابەری دەگەڵ ئەو بکات چونکە کەسێکی زۆر زۆر باشە. داوا لە خەلکی سۆران ئەکەم دەنگ بدەن بە حەق دەنگ بدەن بە مامۆستا عەلی باپیر و جەماعەتەکەی حەق بێژن و پیاوی مەردن زۆر سوپاس. وەڵا ئومێدێکی زۆرمان پێوێ ئیشاڵڵە سەرکەوتووە بن و زۆر زۆر سەرکەوتوو بن ئینشاڵڵە. دەنگدان بە لیستی کۆمەڵی ئیسلامی ئەرکێکی شەرعی و ئاینە ئەرکێکی نیشتیمانیە بەڕاستی لەبەرئەوەی دەنگدان بە کۆمەڵی ئیسلامی لیستی هەلوێست و مەردایەتیە یا لیستی مەوقیفە یا لیستی ئەوەیە بەڕاستی دیفاع لە هەموو کەسێکەکە وانەبی تایبەتی بە کۆمەڵی ئیسلامی کوردستان. هیوادارم هەموو خەڵکی هەرێمی کوردستان هەستنەوە و دەنگ بدەن بە لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان 104. لە سۆرانەوە ئەمیری کۆمەڵی ئیسلامی ڕێز و سڵاو و سوپاسی سەرکردایەتی کۆمەڵی بۆ خەڵکی باڵەکایەتی و سۆران و برادۆست و سورچیایەتی و خۆشناوەتی و هەریر و باتاس و ڕەواندز و خەلیفان نارد و سوپاسی پشتگیریانی بۆ لیستی 104 کرد. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام قەزای سۆران.